داخلية بمقترحات معينة. بڕیارەکەی عادل عەبدولمەهدی سەرۆک وەزیرانی عێراق لەبارەی ڕێکخستنەوەی هێزەکانی حاجی شەعبی لەسەر ئاستی پێکهاتەکانی پارێزگای کەرکووک پێشوازی لێدەکرێت. هەردوو پێکهاتەی عەرەب و تورکمان بڕیارەکە وەک هەنگاونان بەرەو بەدامەزراوەکردنی دەوڵەت ناودەبن و بە هەنگاوێکی گرنگ بە ئاراستەی سەقامگیری زیاتر و کەمکردنەوەی گرژی و ململانەی نێوان پێکهاتە و مەزهەبە جیاوازەکان دەبینن. بالتأكيد نحن نبارك هذا القرار. بدلني أيوة إما بيروزبايو بيشوازي لو بريارة دكين. بريارك بأراسي كاري دا مزراوي دا بيد العراق دا. هاو كاد ناميكي إيجابي دا بيد بو كومالغيني ودولتي كعراق هنگاو برو دا مزراوي دنت. ودرفت يكيش دا بيد بو هنداني وبرهناني بياني وبالبشتي أبوري العراق. في العراق. بريارك يدروستو. ولاميكا بو همو أواني داواي تارا سركردن ورخستني حشدي عندكرت. ئەم بڕیارە هێزی زیاتر بە حەشدی شەعبی دەبەخشێت. بۆ پێی ڕاستەوخۆ بە فەرماندەی گشتی هێزە چەکدارەکانەوە دەبەسترێنەوە. هەروەها بڕیارەکە ڕێگەش لە بەردەم هەموو ئەوانە دەبڕێت کە بەناوی حەشدەوە دۆخەکەیان بۆ هەندێ مەرامی تایبەتی دەخۆستەوە. پێکهاتەی کورد بە تایبەت لە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبرەوە ڕوانینی جیاوازی بۆ هێزەکانی حەشدی شەعبی هەیە. هەمیشە پێداگری لە دوورخستنەوەی ئەو هێزانە دەکات لە سنووری کەرکووک و ناوچە کوردستانی دابڕێنراوەکان. ئەندامێکی خولی پێشووی ئەنجومەنی نوێنەرانی عێراق هەنگاوەکەی سەرۆک وەزیران بە ئیجابی و بوێرانە وەسف دەکات. مانەوەی هێز لە دەرەوەی سوپا یعنی هێزێک لە دەرەوەی سوپا پێم وانییە گونجاو بێ و عێراق بەرە و زیاتر هەڵدێر و تەفلیش بوون و بڵاوە پێکردن ئەچێ بەڵام کاتێککە ئەم هێزە سەربازیانە هەمویان لە چوارچێوەی وزارەی دیفاعی عراقی و یاخود لە چوارچێوەی ئەوەی کە پەیوەندی بە وزارەی داخلیەوە هەیە ڕێکەخرێ و ئەمە هەنگاو ئەنێ بەرە ئەوەی کە حکومێکی ڕەشید لە وڵاتەیە بکرێ کە بێگومان ئەمە ویست و ئارەزووی هەموو تاکێکی کوردستانی و عراقیشە. هێزەکانی حەشدی شەعبی کە لە قۆناغی سەرەڵدان و پەلامارەکانی ڕێکخراوی داعشدا لە ساڵی 2014 بە فتوای مەرجع باڵەکانی شیعی عێراق پێکهێنران لە ئێستادا بە بڕیاری سەرۆک وەزیران و فەرماندەی هێزە چەکدارەکانی عێراق دەبێت تا کۆتایی ئەم مانگە وەک دامەزراوەی ئەمنی و لە چوارچێوەی تەشکیلاتەکانی وەزارەتی بەرگریدا ڕێک بخرێن و بە تەواوی پابەندی و پەیوەندیان بە حزبە سیاسیەکانی عێراقەوە بپەچڕێنن. ئارام جەمال، KNN، کەرکووک.